جان ماشالله مامۆستا دێری شەویش شەوکی یادگاری خۆشە دانیشتنی کاکە دڵشاد ناسراوە کاکە دڵشادی کاسیاس لەگەڵ کاکە ساندی خاڵە یاسین خاڵە سەلمان کاکە ساندی خاڵە سەلمان بۆ دووەزیزە باوکاری گۆزار فیلم کاکە گۆرانی عەزیز ویدۆ گوڵزار لەگەڵ مامۆستا دێرین پەنجە تەڵا پەنجاڵماس چەند گۆرانی پێشکەش بە کاسیازگیان و کاکە ساند و پێشکەشە بەوانشی کە گوێبی سێبن و تایبەت بۆ هەواداران و خۆشەویستانی خۆم عزیز سلاو چنگ و تکسان بجی ماشالله
سلام و دو خوشویسته ماشاءالله و جی سلم شيا